لە درێژەی خۆپیشاندانەکاندا بۆ پشگیریکردن لە کۆبانێ خۆپیشاندانێکی بەرفراوان لە شاری هەولێر بەڕێوەچوو لای خۆیەوە ئەندامێکی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامیش پێشگیری و پاڵپشتی خۆی بۆ کۆبانێ دەربڕی و ئاماژەی بەوەدا کە لە ڕێگەی بەیاننامەیەکەوە وڵاتانی دنیا ئاگادار دەکەینەوە لا بەدەنگەوە هاتنی خەڵکی کۆبانێ ئێمەش بۆ پشتیوانیکردن لە کۆبانێ بۆ ئەوەی ڕای لایەنە سیاسەکانی کوردستان با کۆمەڵگەی نێودەوڵەتی و ڕێکخراوە نێودەوڵەتیەکان ڕابگەینن هەستان بە ئەنجامدانی ئەم گربوونەوەیە بەیاننامەی لایەنە سیاسیەکانی کوردستانیش وەکو پەیامێک بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی پێشکەش دەکرێت زیاتر لە مانگێکا شاری کۆبانێ لەلایەن چەکدارانی داعش دەورەدراوە و لە ئێستاشدا شەڕ بەردەوامی هەیە بۆ ئەو مەبەستەش زۆرێک لە وڵاتان پشتگیری خۆیان بۆ کۆبانێ دەربڕیوە و هەرێمی کوردستانیش لە ڕێی ناردنی چەک و پێشمەرگەوە هاوکاری خۆی گەیاندۆتە کۆبانێ لای خۆیانەوە هاوڵاتیان و چالاکوانان پاڵپشتیان بۆ کۆبانێ و شەڕوانان دەربڕی و ئاماژەیان بەوەدا کە پێویستە لە ئێستادا حیزبایەتی و شەڕئاڵا وەلا بنرێت و یەک ڕیزی و یەک پارچەی ببێتە ڕەمزی کوردستانیمان داواکارێکم هەیە لە هەموو خەڵکی کوردستان یەک پارچەی بپارێزن یەک گوتاری بپارێزن یەک هەڵوێستی بپارێزن ئەوەی گرنگە ئەمڕۆکانە یەک ڕێیە نەکو فلان حزب بەو لایەنەیە بەرێ و فلان کەس بەو لایەنەیە بەرێ و نەبێتە لایەن لایەنێ ئەوەی کە گرنگترە لە ڕەنگەکان ئەوەی کە گرنگترە لە حزبی و حزبایەتی کردن ئەوەیە کە هەنگاو بنێن بۆ بەستنی کۆنگرەی نەتەوەی و پەیامی نەتەوەی بگرن بە گوێ جیهاندا ئەوەی ئەمڕۆ لێرە ئەمیرێ ڕاستە پەیامێکی جوانە بەڵام لەوە جوانتر ئەوەیە کە ڕەنگەکان ئەگەر چی بەشێک لە کۆبانێ و گوندەکانی دەوروبەری کەوتونەتە دەست چەکدارانی داعش مەترسیش لەسەر تەواوی کۆبانێ هەیە بەڵام هێزەکانی شەڕوانانی کۆبانێ توانی ویانە بە هەموو شێوەیەک خۆڕاگر بن بەرامبەر دەستبەردابوون لە خاکەکەیان و بەهۆی ئەو بەرگریکردنە بە هێزەی کە شەڕوانان بە ئافرەتانیشیانەوە ناوی کۆبانێ چۆتە سەر لاپەڕی یەکەمی ڕۆژنامە جیهانیەکانەوە لە ڕووی شێوەی بەرگریکردنیان لە نیشتیمانیان. ئاراس عەزیز کەناڵی ئاسمانی پێام هەولێر.